خۆشەویستانی فانۆسی ڕەمەزان شەوتان باش بێت خۆشببختی نەمشەویش هاتینەوە دیدارتان بۆ ئەوەی بەرنمەکەی خۆتان بەرنامی فانۆسی ڕەمەزانتان پێشەش بکەین و ئەم شەو زۆرترین خەڵات بۆ ئێوەی خۆشەویست دەربچێت و بتوانن پەیوەندیەکان وەربگرن لە ڕێگەی ئەو ژمارە تەلەفۆنانەی کە لە خوارەوەی شاشەوە هەیە. دەمەوێت سەتای بەرنمەکە یەکسەر بەوە دەست پێ بکەین ئەگەر ئەم live ەی فەیسبوک دەبینن لە خوارەوەی شاشە یاخود لە خوار ئەم ڤیددیوەیە لە فەیسبوک بە comment بۆمان تەنها بنووسن کورسات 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 تەنها بنووسن کورسات هەتا ئەتوانن هەتا هیلاکە بن هەتا ماندۆ بن بۆمان بنووسن کورسات اینجا ئەگەر بێت و لە ناوەڕاستی بەرنمەکەیە بگەینە ژمارەیەکی بێشمار لە live ەکە یاخود comment ئەوە surprise ێکی زۆر زۆر تایبەتمان ئەبێت بۆ خەڵاتی سپەیشەومان بۆ comment کە بێگومان جارە نامەوێت خەڵاتەکە ئاشکرا بکەم بۆیە ئەمەوێ بزانم زۆرترین comment ژمارەیەکەی لە دڵی منە ئەگەر بگەینە ئەو ژمارە comment ە ئەوە دڵنیابن خەڵاتێکی زۆر تایبەت دەستنیشانەکرێت بۆ ئەوانەی کە بەشدارن لە نووسینی comment ەکان زۆرترین comment یش چانسیەوەی بێت سبەی شەو ببێتە براوەی ئەو خەڵاتی کە ئێمە دەستنیشانەکەین سەرەتای بەرنمەکە با باسێکی سپۆنسەرەکانمان بکەین یەکێک لە سپۆنسەرەکانمان کۆمپانیای بلاکوودە بلاکوود بۆ کاری تەختە counter ێک تێ لە ماڵەکی خۆتدا جێ پێڵاوت هەیە، dressing room ت هەیە، شوێنی نووستنت هەیە، هەر بوارێکی تەختە counter ت هەیە کارەکانتان بسپێرن بە بلاکوود زۆر بە شێوازێکی professional و quality بۆتان ئەنجام بدەن لە نێو فانۆسەکانی ئێمەدا بێگومان بە بەهای 400 هزار بلاکوود خەڵاتی تایبەتی خۆیانیان هەیە و دەیبەخشن بەو کەسێک کە ئەمشەو ئەتوانێت فانۆسی ئەوان دۆزێتەوە. یەکێکی تر لە خەڵاتەکانمان یاخود سپۆنسەرەکانمان کۆمپانیای سەفرەیە. کۆمپانیای سەفرە ئەزانن بە بەرهەمەکانی مارکێتی سەفرە و زۆر بواری تر ئەناسرێتەوە ئێوە ئەگەر بێچوو لە نێو یەکێک لەم فانۆسانە یان فانۆسەکانی بەرامبەرمان لۆگۆی کۆمپانیای سەفرە بدۆزنەوە ئەوە بە بەهای 180 هزار بۆ خۆتان بازاڕی بکەن بازاڕی جەژن 180 هزار بەڕاستی یەک عارەبانە و دوو عارەبانە نییە خوا توێتایەکی پێ پڕەکەیت ئەوەی کە لە پشتی خاڵی وایە یەکێکی تر لە سپۆنسەرەکانمان تایتانیکە هۆتێل تایتانیکە بێگومان دوو کەس ئەتوانن بەربانگ کەن یان نانی ئێوارە پێشم وابێ پارچە ویشانێ کە بۆفێ واتە بە دڵی خۆت خواردنە خۆی دوو کەس واتا و کەسێک کە بتوانێت لۆگۆی تایتانیک لە نێو یەکێک لە فانۆسەکاندا بدۆزێتەوە بێگومان ئەویش دەتوانێت خەڵاتی تایبەتی ئاڤێرا وەربگرێت و تایتانیک ببورن جایەکی تر لە سپۆنسەرەکانمان ئاڤێرایەوە خەریکە تێکەڵ یەکەم بەم سەرەتای بەم تێکەڵێ دەستم پێکرد خوا کەریمە بۆ من ئاڤێراش یەکێکی ترە لەو دەرمانخانە یان ئەو شوێنە تایبەتی کە بۆ بواری جوانکاری و دەرمانخانەیە بێگومان makeup ەکانی ئەوان ئارایشتەکانی ئەوان زۆر زۆر تایبەتن و هەمووی quality ن سێ لۆگۆی ئەوان هەیە هەرێکیان بە بڕی 100 هزار دیاری کراوە بۆ هەر کەسێک بتوانێت ئەم شەو لۆگۆی ئاڤێراش بدۆزێتەوە و بتوانێت خەڵاتی تایبەتی ئاڤێرا وەربگرێت لە هەمان کاتدا ئەوەی کە جێگەی سەرنجە یان خۆشمانۆک و سات چەندین خەڵاتی گرانبەها لە نێو فانۆسەکاندا هەیە مۆبایلی زیرەکی تایە واتە هەر بیکەرەوە ئەگەر ئەلیکترۆنی بۆ هاوەکسەر مۆبایلێکی زیرەکە چەندین پرسیاری سادە و تایبەتمانە ئێوە توانن پەیوەندی بکەن و خەڵاتەکانی ئێمە بەرنەوە لە هەمان کاتدا من ئەمەیە ئاماژە بە یەکێکی ترە سپۆنسەرەکانمان بکەین کۆمپانیای ئایکیو بۆ بواری ئینتەرنێت کە یەکێک لە خێراترین ئینتەرنێتەکان لە کوردستان ئێستا ئایکیوە ئەمە قسە هەڵناگرێت ئەنی ئەوەی کە بەکاری هێنێ ئەزانێت چەند کۆمپانیایەکی تایبەتن لە بواری ئینتەرنێتدا 50 کەس لە ماڵەکەتا بێ هەر ئەوە چوونە سەر router ەکە وایفایەکان کردووی چەند خاو نابێت لەبەرەوە یەکێک لە باشترین ئینتەرنێتەکان سپۆنسەری بەرنمەکەن بە سوپاسەوە بۆوانیش کە ئەم شەو دوو کەس دەتوانێت فانۆسی ئەوان بدۆزێتەوە و بۆ یەک مانگ ئینتەرنێتی بێ بەرامبەر بۆ خۆی دەستەبەر بکات ئەمە ناوی سپۆنسەرەکانمان بوو ئەمەوێت پێش ئەوەی دەست بکەم بە وەرگرتنی یەکەم پەیوەندی پێتان بڵێم دوێنێ شەو وتمان لە comment بنووسن فانۆسی ڕەمەزان زۆرترین comment چانسی ئەوەی هەبوو کە ئەم شەو ببێتە براوەی خەڵاتی فەیسبووکمان بێگومان خاتوو نیشتیمان کەرکوکی خاتوو نیشتیمان کەرکوکی ئەگەر شاشەی کورسات ئەبینێت توانیوێتی زۆرترین comment بنووسێ و چانسی ئەوەی هەبوو کە مۆبایلێکی زیرەکی بۆ دەربچێت لە ئێستاوە پیرۆزبایی لەکەین لە ڕێگەی سیستەمێکەوە هاوڕیانمان لە بەشی social media هەموو comment ەکان ئەچنە نێو ئەو سیستەمەوە بە شێوازێکی ڕەمشی ناوێک هەڵبژێرێ ئەوانەی کە زۆرترین comment یان هەڵبژاردووە خاتو نیشتمان کەرکوکی یەکێک بۆ لەوانە پیرۆزبایی لەکەین ئەم شەو بۆ براوەی مۆبایلێکی زیرەک بیرتان نەچێت جارێک ترەی ڵەمۆ لە خوارەوەی ئەم live ە لە page ی فەیسبوک لە ئەم live ە ئەگەر ئێمە بینن بنووسن کوردسات کوردسات بنووسن تا ئەتوانن بنووسن هزار comment بنووسن تا زۆر بنووسی چانسی زیاترت هەیە و ئەتوانیت خەڵات بەریتەوە یەکەم پەیوەندی با دەست پێ بکەین ژمارە تەلەفۆنەکانیش لە خوارەوەی شاشە هەیە من نامێ بیخێنمەوە ئێوە توان بیبینن خاتو ئەوین با لە سلێمانی وەربگرین خاتو ئەوین سڵاو لێ بێ و شەو باش خۆشببختین یەکەم پەیوەندی ئەم شەومان لە سلێمانیەوەیە شەو باش خاتو سڵاو کاکە باشی سڵاو شەو باش تۆش تۆ باشی سەلامەت بیا خوا ڕەمەزانیشتان پیرۆز لە خۆشت پیرۆز بێ باشە ڕە ڕەمەزان لەخوا بە زیادە زۆر باشە خۆشە زۆر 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 باش فێنکی شەو ئیتر وردە وردە ئەڵێن ئەڵێن ئەم چەند ڕۆژە بە بارانیش ئەبارێ لە هەندێک ناوچەش بەفر باری و ئێتر کەواتە فێنکتریەکاتەوە سلێمانی هەر خۆشە هەر خۆشە بێگومان ئەوین خان بەرنمەکەت بینەوە شەوانی تر بەڵێ بەڵێ بەرنامەکەم بینەوە بینەری بینەری بەرنامەکەشی زۆر زۆر خۆشحاڵم لەگەڵ کێ دانیشتون سێرمانەکەن لەگەڵ ماڵە خەزوران ئاه سڵاو ڕێزمان لێ زوو زووەشی بە ماڵە خەزوران ئەوای سڵاو لێکەن ئەڵەم زوو زووەت لەوێ وایە ئەرواڵا دەمی خوا لەوێ عیبی نییە هەر فەرقی نییە ماڵی با- ماڵی باوکە فەرقی چیە هیچ فەرقێکی نییە فەرقی نییە ئەوین خان ئێواتە بە خێزانی دانیشتون تەماشامانەکەن یاڵە فانۆسێ بکەرەوە بەشکو ئیشەڵڵا چانستان هەبێ پرسیار هەر نەکەی ئینشەڵا یەکسەر خۆی ڕۆژ لەدایکبوونی کچەکەمەکەمەوە 24 ڕۆژی لەدایکبوونی کچەکەت چوار ژمارە چوار 24 ژمارە 24 بۆ خاتوو ئەوین لە بەشکو ئیشەڵڵا بەشکو وا بێت مناڵەکە چەند ساڵە هەشت مانگە هەشت مانگە ئای تەمەن درێژ ئای تەمەن ئای تەمەن درێژ بێ بەس ئەم خەڵاتی کە بۆ جەنابت دەرچووە پیرۆزە تۆ بە بەهای 100هزار لە دەرمانخانە و جوانکاری ئاڤێرا ئەتوانی makeup بە دڵی خۆت هەڵبژێری بای 100 هەزار بەڕاستی براندیشن یەک لە یەک باشترن کەرەسەی زۆر تایبەتیان باشە یەخوا دەستەکانە خۆش پیرۆزە خاتوو ئەوین هەروە بە بەخت و مناڵەکەشت تەمەن درێژ بێ. خۆشویستان پەیوەندیەکی زۆرمان پێوە کراوە بۆ دەستگای میدیایی کورسات ئەم چەند شەوەی کە بەرنامەمان کردووە داوای لێبوردنمان هەیە بۆ هەموو ئەوانەی کە بەشداریان کردووە لە سبەینەوە بەڵێن بێت تەلەفۆن بۆ هەموو ئەواناکەین کە لە بەرنمەکەیە پەیوەندیان کردووە و خەڵاتیان بردوێتەوە و هەموو خەڵاتەکان لە سبەینەوە فەراهەمە بێ بۆی بتوانن بێن خەڵاتەکانیان وەربگرن لە سبەینێوە هاوڕێیانمان لە کورسات پەیوەندیتان پێواکەن ئاگداری مۆبایلەکانتان بن بۆ ئەوەی بتوانن خەڵاتەکانتان بە خێراترین کات بەدەست بگا و میکانیزمی وەرگرتنی خەڵاتەکانیش بێگومان لە پەیوەندەکە ڕوونەکرێتەوە چینە چەمچەماڵ ژیان ژیان خان کاگاریگەن چۆنی قوربان چۆنی بە قوربان ژیان خان سڵاو لێ بێ باشی شکر باش ئێوە لەگەڵ کێ تەماشامانەکەن وەڵی منیش خۆم و مناڵەکان ئایدی سڵاو ڕێزمانە چای مناڵەکان ماچەکەن ئەوە ژیان خان کە ڕۆژووە شکێنن و ئیتر دانیشن و چیەکەن ینی شەو بەچی بەسەرە بن شتێکمان بۆ باسکە فانۆسێکیشمان بۆ بکەڕۆین جا قسەیەوەم بۆ بکە وەڵی ئیتر ئەوەی ڕاستی بێ هەر سەیری بەرنامەکان و کورسات و ئیتر ئەی لەشتان ساغ. هەتا واکەین تۆزێ کاتە ڕوات و. عەیبی نییە لەگەڵ کورساتا بن. تۆزێ زووش بخەوین. ئەه بێگومان مادام خوێندنگە هەیە باشە ئێمە بەرنامەکانمان وا لێ کردووە بۆ مناڵە چاوگەشەکانی تر لە دێ تەوا بێت توان مناڵەکان بخوێنن ڕەنگانێکیش بەرنامەمان هیچ عەیبی نییە. فانۆسێکمان بۆ بکەرەوە فانۆسێکمان بۆ بکەرەوە چانسی خۆ تاقیکەرەوە دەی. وەڵای کاک ئاریگە ئەوەی ڕاستی بێ تەلەفزیۆنەکەمان تێک چووە نازانم بە ژمارە بیڵێم یان چۆن یاڵا لە ژمارەیەک تا سی پێمان بڵێ لە ژمارەیەک تا سی ژمارەیەک تا سی دوازە بکەمەوە باشە با دڵی خۆ باخوا میژۆ پێوازام چی تایە بیکەمەوە وەڵی هەموو شەوێکیش بۆی بینەرەکانمان ئاگدار بن هەموو شەوێک ئەم فانۆسانە جێگەکانیان نەگۆڕدرێ یانی ئەوە نیە بڵێ هەموو شەوێک ژمارە دوانزە فڵانە شتی تیا بێ هەموو شەوێک ژمارەکان و خەڵاتەکان لە ژمارێک و بۆ ژمارێکی تر گۆڕانکاریان بەسەرا بێ ژمارە دوانزە بۆ تۆ بکەمەوە خاتوو ژیان وەڵاهی تۆزێ دوو دڵیشم نازانم یاڵا بیگۆڕە خۆ نەمان کردو دۆ جارێ. بیگۆڕین. بە دڵی تۆ. دەی. دوو نەکراوەتەوە؟ دوو نەکراوەتەوە دوو بکەینەوە؟ دی با ژمارە دوو بێت. یاڵڵا ژمارە دووەکەینەوە. ژمارە دوو بۆ خاتوو ژیان جا وەڵای خاتوو ژیان تەلەڤزیۆنە لا نییە. ناوەڵا. لەبەرەوە بیگۆڕە. قەینا ئەم دووەشی هەڵمەوە هەر کەسێکی تر ویستی بیکاتەوە ماوە. دوو واز لێ بێنە لەبەری تەلەڤزیۆنە لا نییە دەی ژمارەیەکی ترم بۆ دەستە خۆش بێ. دەی. شانسێکی تر تێمێترەوە دووم بۆ گۆڕیت کردم بە شتێکی تر ئەمەیان هاتەوە تر ئەوەیە. دەستەکانە خۆش بێ. خێرا خێرا ژمارەی کەمان پێ بڵێ بۆی زۆر لە پەیوەندەکان زۆر ماشەڵا تاسی بەڵێ. هەی خاتووی ناوێ بەخوا منیش وەک تۆی زانم ژمارێک بڵێ. ڕاستەکەی با ژمارە دەبێت. ژمارە دە ژمارە دە بۆ خاتوو ژیان لە چەمچەماڵەوە خاتوو ژیان خاتوو ژیان بۆ واکەی تۆ چی بوو هیچ تەلەڤزیۆن لا نییە مۆبایل لایە ناوەڵا ناوەڵا مۆبایلیشمان پێ نییە هەر ئەمەی کە پەیوەندی پێواکەین خاتوو ژیان یەک ژمارەی تریش بگۆڕە بۆ تۆ تکایە گەر پەیوەندیمان پێواکەن با تەلەڤزیۆنتان لە بەردەما بێت وڵی بەڕاستی وەری گردەمێکە هەوڵەدەم بەڵام ئیتر ئەمڕۆ ئەوانە دوو شتی خراپ نەبوون زۆر زۆریش باش بوون زۆر زۆر ئاسان و سادەش بوون بەڵام لەبەرەوەی تۆ تەلەڤزیۆنە لانیە من ناچار بووم بیان گۆڕم دەی یەک ژمارەی تریشم بۆ بکەرەوە قەی ناکەم ئادەم پەیوەندەکە وەرگرتووە بەس تۆزە دەست و برد با چرکە دانەنێم لەسەر شاش باسی بێت گیان سی سی بەڵێ. ژمارە سی ژمارە سی لەو بەرە ژمارە سی با بزانین خاتوو ژیان ئێ خاتوو ژیان بەڵێ گیان ژمارە سی بۆ جەنابت دەرچوو ئەڵێ نەختینە واتا پارەی کاش باشە ئینجا بینەرانمان بینیان کە نووسراوە نەختینە لە ژێر نەختینەکەوە بڕە پارەیەکی تایە ئەبێ من و تۆ معاملە بکەیت باشە ئەم چرایی کە هەیە و ئەم فانۆسی کە هەیە من بە 25 هزاری کڕمەوە لە جەنابە دەگەی فرۆشیت من نایزانم تر ئەگەر لەوە هەیە سفر بێ لەواچێ سفر دینار بێ لەواچێ 500 هزار دیناری تیا بێ 50 هزار زیادی کەم یان 50 هزار زیادی کەم بە 50 هزاری فرۆشیت نا نا فانۆسەکەمان باشە بێ بینەر شەوانی تر بینەر بووی وانە لە بەرنمەکە باشە شەوانی تر بینەر بووی هەندێک فانۆسمان کردوتەوە بۆ نمونە وتومە من بە 100 هزاری کڕمەوە 500 هزار 400 هزاری تیا بوو وتومە بەوە نایکڕمەوە جاروا بە سفر دیناری تیا بۆ خۆت و شانسی خۆت ئەمەیان بڕە پارەیەکی تایە باشە من 50 هزار بەم فانۆسە ئەیەم ئەگەرێ فرۆشیتەوە بە پ پ نابێ بە پ نابێ زیادیکە بەختی خۆ تاقی ناکەی تۆ بیکیتەوە وەڵاهی تۆزێ ها بەختم لەگەڵ ژمارەکان هیچ باش نەبوو نازانم با ئەمەشیان وەکەوەی تری لێ نەیە. 75 هەزار زیاتری پێ نایەم. بۆ تۆزێ زیادی کە کاک ئاری. 75 هەزار زیاتر نایەم بەم پانۆسە خێرا. 30 چرکە بن 30 چرکە بین وەڵام وەرگرین. یاڵا. تۆزێ زیادی کە ئەمجا 30 چرکەکە. 75 هەزار زیاتری ناکەم خاتوو. ژیان ئەگەر ناتەوێ بۆ تەکەمەوە ئاگدار بەس کاتێ بەمێ دەی باش ئەیفرۆشین کێشە نییە تەوا ئەیفرۆشی بەڵێ پیرۆزە خاتو ژیان تۆ بوویتە براوەی 75 هەزار ئەنجا با سەیری فانۆسەکە بکەین بزانین چەنی تایە تۆ زانم نایبینیت بەڵام ئەو کاتیشان نایتێ بەڵام قەی ناکە کاتمان نەویست تازە خاتو ژیان ئه هاوڕێیانمان لە شاشەوە ئەیبێنن سفر دیناری تیا بوو کاتا من 75 هەزار لێم کڕیتەوە تۆ قازانجە بوو بەس نەبوو فانۆسەکەم نەکردەوە سەرکەوتوو بیت پیرۆزە خاتوو ژیان لە چەمچەماڵەوە بڕی 75 هەزار دینار نۆشی گیانت بێ کێی ترمان لەگەڵە کوێستان خان لە سلێمانیەوە کوێستان خان شەو باش. شەو باش کاک ئاری تۆ چۆنی چۆنی کوێستان خان باشی تۆ شکر باشی؟ زۆر سپاس بەڕێزی. کوێستان خان بەرنامەکە و پێ چۆنە؟ وەڵایی سەرکەوتوو بن زۆر بەرنامەیەکی جوانە. زۆر سپاس ئەم فانۆسانە پلیتۆملیتەی گۆڕیوە قەت؟ وەڵایی نەوەڵا. نەگۆڕیوە چێ ینی دیارە جیلە نی؟ وەڵاهی نەمگۆڕیوە نەوەڵای کاک ئاری. ئەوانەی جیلی ئاڵتونی بن بین و سەر و سەودایان لەگەڵم فانۆسانەیە زۆرە داروایانت بڕۆ پلیتەکەی پاککەرەوە با ئەو ڕەشی بڕوا و نەوتی تێبکەن و با بۆ شەو ئامادە بێ و بەس خۆشببختانە ئیسا ڕۆژەی ڕووناکی هەیە و کارەبا 24 کاتژمێرە و زمانێکی ترە ئێ خات و کوێستان فانۆسێکمان بۆ بکەرەوە دەی با فانۆزی ژمارە سیانزە بێ. فانۆسی ژمارە سیانزە ئەمە چییە خەڵکەڵە بەختم لەگەڵ ژمارە سیانزای نیە تۆ ژمارە سیانزاکەیتەوە وەڵی تر بەختی خۆم تاقیەکەمەوە بەختی خۆ تاقیکەرەوە بەختی خۆ تاقی کەر بۆ نا خاتوو کوێستان بڕگەی وێنەناسی بۆ جەنابت هاتووەتەوە باشە وێنەیەک ئەبینی کەسایەتیەکە جوان تەماشای کە و دوای پرسیارەکەت ئاڕاستاکەم باشە وەڵام مێرەوە جوان سەیری کە بزانای ناسیتەوە ئەگەر ناسیتەوە دوای کە هاتەوە سی چرکەت ئێمە پێم بڵێ کێیە و یەک ناویش وەرەگرم ئاگدار بە باشە یارمەتیم دەکات ئاری باش زۆر زۆر ئاسانە بڕوا ناکەم کەس نەزانێت کێ یعنی ئەم مندە ئاسانە ئیتر مەگەر خۆت و شانسی خۆ هەر کێو لەگەڵایە کەس لە ماڵەوەی لەگەڵتە وەڵایی هەر خۆمم هەر خۆتی دەیاڵە تۆزە چاو ئاوا کەسکە بۆی سەیری شاشەکە بکە زۆر زۆر ئاسانە با وێنەکە ببینین هاوڕیانم وێنەکە بە ببینین وێنەکە لەسەر شاشەیە باشە وێنەکە ئاسانکاریشە بۆکەم هونەرمەندە باشە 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 ئەوەی تر زۆر زۆر ئاسانە ئەیبینیت بەڵێ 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 عتا چاوشین هونەرمەندی کۆچ کردو عتا چاوشین تەواو دوا وەڵام وەریگرم بەڵێ بەڵێ ئای کات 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 چاوەڕێ ناگی کات تەواو بێ کاتم ناوێ نا دڵنیای بەڵێ بەڵێ دڵنیا بەداخەوە خاتوو کوێستان پرسیارەکەی منەوە نییە بزانام کا عەتا چاوشینیان نا زوو زانیم با ببینین وەڵامەکە با وەڵامەکە ببینین با وەڵامەکە ببینین خاتوو کوێستان وەڵامەکە زۆر زۆر ڕاستە هونەرمەندی کۆچکردوو عەتا چاوشین کە بەداخەوە تۆ بوویتە برای 75 هزار خاتوو کوێستان پیرۆزت بێت بەداخەوە هونەرمەند عەتا چاوشین و چەند هونەرمەندێکی تر کۆرۆنا لی سندینەوە و بەڵام هەمیشە گۆرانیەکانیان یاد و یادەوەریان لا بیر و زهنی هەموو تاکێکی کوردا ئەمێنێتەوە. ژمارە تەلەفۆنەکان لە خوارەوەی شاشەیە بیرتان نەچێت زۆرترین comment کەن بنووسن کورسات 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 چونکە لە نیوەی بەرنمەکە سیرەکەم ئەو ژمارەی کە لە دڵی منە بگەین ئەو comment ە خەڵاتێکی تایبەت دیاری کراوە بۆ ئەو کەسانی کە سبەی شەو ئەتوانن ئەو خەڵاتە بەدەست بێنن بە comment وچانێکی زۆر کورد وەرەگرین زۆر دوور مەکەونەوە بچنەوانەی شێلمیان خستۆتە سەربانە سووتی ئەوەی چایان خستۆ سەربانە سوتە بیێنن داینن و وەرنەوە لامان و دەستکەنەوە تەلەفۆن کرد. ئاخۆ منیش نەڕۆشتم ها چاوەڕێەوە مەکرا ئەوتم با تۆزێ تا یەتەوە پیاسێ بکەم و هاوڕێم بە بەخێرایی بگەڕینەوە بتوانین خەڵاتەکان چاوەڕێ ئێوە فانۆسەکان چاوەڕێ ئەوەن کە بیانکەنەوە و بەختی خۆتان تاقیکەنەوە و یانەوە تا پرسیارێکی سادەیان تۆ پرسیار ڕێم نەکەی ئەوەی کە پەیوەندیەکات ئاگدار بن پرسیارێک ئامادە کە چکە ڕاچە بڕگەوت بۆ بێتۆ کاڵم تۆ پرسیارم نەکە پرسیارەکە بزانین خەڵات ناکەین ئەگەر نەشمانزانیەوە خەڵات دەکەین خاتوو نەوال لە سەر و چاوەوە خاتوو نەوال شەوت باش بێت باش کاکارێ چۆنی بە قوربانە حواڵە چۆنە زۆر سپاس مەمنون الحمدلله یاخوا باش بی خاتوو نەوال تۆ لەگەڵ کێ سەیرمانەکەی نا لەگەڵ برازاکەم دەی سڵاو ڕێزمان هەیە بۆ هەموو لایەک ئێ خاتوو نەوال ژمارەکە دیاری کردووە چ ژمارەیەک ژمارە شەش ژمارە شەش فانۆسی ژمارە شەش بۆ خاتوو نەوال ئەکەینەوە بەشکو ئیشەڵا بەخت یاوەرت بێ و هەر ڕاستەخۆ خەڵاتێکە بۆ دەرچێ و پێویستە بەوە نەبێ کە پرسیار و شتێ لێ بکەین. یان پرسیارێکی سادە و ئاسان بێت و تەواو. خاتوو نەوال لە جەژنا عادەتەن ئێوە بۆ جەژنان زەخیرە و شتەکڕن؟ پێت وایە چی لە ناوم فانۆسە تا هەیە بەختت هەبووە یان نەتبووە بەختت هەیە بەگشتی یەکەم جارە پەیوەندی دەکەم ئەزانم قەیناکە لە ژیانە بە گشتی بەختت هەیە وەڵا الحمدلله بەڵێ وەڵا لە خوا بەزە هەر بۆ خۆی ژیان بۆ خۆی بەختە ها خاتوو ژیان لە شاشەوەمان بینی بەڵێ بەڵێ ئه ئەوە خاتوو نەوال ببورە خاتوو نەوال خاتوو نەوال زامەزانی خۆت خۆت بیخوێنەرەوە چی و بۆ دەرچووە منیش ناڵم جا پێش هەموو شتێ پیرۆزبای و لیەکەم کۆمپانیای سەفرا کۆمپانیای سەفرا تۆ بە بەهای 180 هزار ئەتوانی لە کۆمپانیای سەفرا لە مارکێتەکانی سەفرا بازاڕی خۆت بکەی کە ڕۆیشتی لەگە خۆتا بە قسەی من کە توێتای لەگە خۆتا باشە پیرۆزە پیرۆزە خاتوو نەوال لە سەر و چاوەوە هەمیشە هەر ئاوا بە بەخت و ژیان هەمیشە خۆش بێ بۆتان لە خوارەوە لە page ی فەیسبوک بنووسن کورسات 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 وابزانم سەیرم کردو نزیک بووینەتەوە لە 6000 comment ێ هێشتا بە دڵی من نییە ئەگەر زیاتر بێت خەڵاتی comment ی ئەم شەو ئاشکراکەم کە خەڵاتێکی گران بەهایە ئێ کێمان لەگەڵایە کاکە هاوڕێ لە سلێمانیەوە کاکە هاوڕێ کاگەریجان باش چۆنی کاکە هاوڕێ کاکە هاوڕێ دەرهێنەرەکەشمانە ناوی هاوڕێ ئەگەر ڕازی بوو بە قوربانە بم ئەگەر ڕازی بوو وەکو ئاچۆنەڵی ناوەکەتان یوەک یەکە وتی ئاسانکاری بۆکە بۆ تەکەم ئەڵێ بۆی بکە لە ئێستا دەست خۆشی لێگەم ڕاستی کوردستان جێگەی خۆی کردێت کوردستانە زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس ئەوە چێ لالەنگیە هەڵیە وەڵا بە پانۆسی پێنج بێ پانۆسی پێنج ئەوە لالەنگیەکان بۆ هەڵام میوە لە بەردە سایکاک هاوڕێ باشم کراوەتەوە ئەڵا میوە میوە خۆن شەوان ئارە وەڵا حالیە مسۆی بەردەمانە ئای عافێتان وەڵا منیش لە پشتی منەوە لە پشتی منەوە ڕاکەنەوە لالەنگی خواوتم دانێکیش بۆ من هەڵەن باش بۆ هەڵیان نا دێوە ناخۆش بێوە ناخۆش ببینەرەکانمان ناخۆش کاکە هاوڕێ یاڵە فاونەسێکمان بۆ بکەرەوە لە ژمارەیەک تاسی پێنج کراوەتەوە ماماری پێنج بەڵێ نەخێر نەکراوەتەوە بیکەینەوە پێنج بەڵێ یاڵڵا ژمارە پێنج بۆ کاکە هاوڕێکەینەوە و کاکە هاوڕێ دەرهێنەری ژەڵێ گەرەوە بوو قەینا یارمەتی بە وەڵی تۆ یارمەتیمان بە کاک هاوڕێ با قوربانم تۆ یارمەتیمان بە بەدڵی خۆ پرسیارمان لێکە و یارمەتیشمان بە بۆی بزانین وەڵامەکەی ئەگەر وەڵامەکەمان نەزانیەوە ئێمە 75 هزار خەڵاتی جەناب دەکەین بە دڵی خۆت پرسیارێک مەتەڵێکمان لێ داێنە مەتەڵێکتان یاڵا ئەڵێن تۆ پرسیار بکە کەی مەتەڵەکە و تەواو کرد هاوڕیانم سی چرکەمان ئێنێ ئێمەش بتوانین بە خێزانی لێرە وەڵام بینەوە مەتەڵێکی قورس بێت یاڵا یاڵە کاگاوڕێ کە خۆت هەتە چەقۆ لا کە خۆت هەتە پێویست نییە کە خۆت هەتە پێویست نییە پێویستت نییە کە خۆت نیتە پێویستە کە خۆت هەتە پێویستە نییە کە خۆت نیتە پێویستە تەواوە پارە نییە پارە کە خۆمان بێ پێویستە کە خۆم هەمە ئەدی سی چرکەمان بنێ هاوڕیان کاگاڕێت مەتەڵی داهێناین کە خۆم هەمە پێویستم نییە کە نیمە پێویستمە بەڵێ لالەنگی نییە ناو نییە ناو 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 کاتم هەیە قەینە هەر بڵێم وەڵا بابگە دیارە ئەو نوکتێ ئەو مەتەڵە ئەوە نەک کاتم تەواو بوو بەداخەوە وەڵا کاکە هاوڕێگیان دەست خۆش بێ ئەو مەتاڵانم لێدا بێنن کە نەزانی ئەوە تۆ بوویتە براوەی 75 هزار بەڵام وەڵامەکەشمان پێ بڵێ بێشکێ کە بێشکەی مناڵ کە هەتە پێویستت نییە خۆ ناچی پێویست وانە؟ کەنیشتە بەرە پێستمان با نەبێ و بێشکێ جاران دایکم ئەوەنە قستمیە ناو بێشکە و سەرما لە پشتۆ بووە. جا باشتێکی خۆش دەست خۆش کاکە هاوڕێگیان زۆر زۆر سپاس بۆ تۆ سپاس پیرۆزی 75 هزار جا دایکمەوەی بە مناڵی ئاری زۆر زۆر بێدەنگ و ئەوە بووە چوار پێنج سەعات لەنێ ئەو بێشکەیە بووە نقەی نەکردووە ئێ خەبەرم بۆ تۆ هەر نەمتوانیە بجوڵێمەوانە چی بکەم هیچ مەجالێکی ترم نەبووە قیژ و قاژیش هەر دادی نەیاوم مەجبور خەوتومەتەوە وایە کێی ترمان لەگەڵە ئەم لالەنگیان پێ پاک ناکرێ زانی نینۆکم نیە نا هەرچی مەکرد لەو ساوە ئەیهێنم و ئەیبەم کێمان لەگەڵە پەیوەندی چکەمان لەگەڵایە بەڵێ فەرم و کێمان لاڤا چۆنی بە قوربان لاڤان لاڤا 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 خان لە چۆ لە ڕانیەوە لە ڕانیە ڕا لاڤا خان قوڕاو قوڕاوی ئەوێ زۆر زۆر خۆشە وایە؟ وەڵا وایە ڕاستە. ئەوە بۆ بۆ ڕەمەزانان ئەیکەن ئێواران؟ وەڵاهی بەپێی مەجال هەر کاتێ حەزمان لێ بێ ئەیکەین ئیشەڵڵا. ئەبێ گۆشتەکە گۆشتی پێم وا بێت بزن و گیسکوشتی وایە وانە خۆشە اینجا وەڵاهی ئەو هەتا سەوزەی ناسکتر تێکەن. بێ خۆشترە کاگاری. بەس بەخوا جارێکیان لە ڕانیە لێمان نات وازان سەعاتێک بەس ئاوامان کرد. ئافەرین بۆ ئەو خانمانەی کە وەڵای ڕاستی خۆم خەڵکی ئەوێ نیم ڕاستی زۆر شارەزای نیم بەڵام نازانم. ئەگە بۆ خۆم لێی نێم باشترم تۆ بڵێ بۆ خۆم لێی نەن بیخۆم ئاوا بڵێ ئێ، وایە، خاتو لافا وەڵا. فانۆسێکمان بۆ بکەرەوە بەڵێ. دەی فانۆسێکمان بۆ بکەرەوە ئێ، ڕقم 18 18 بەڵێ ڕقم 18 بۆ خاتوو لاڤە لە ڕانیەوە ئەکەینەوە زانین بەشک و بەڵێ. ئەم شەو بەختت هەبێ و خاتوو لاڤە بەڵێ دوو هێندە و هیچت بۆ هاتۆتەوە دوو پرسیارت لێ ئەکرێ پرسیاری یەکەم بەڵێ. ئەگەر بزانی زۆر زۆر ئاسان و سادەیە 50 هەزار ئەتەوێ خەڵاتەکەت بکەی بە 100 هەزار پرسیاری دووەمت لێ ئەگەر خەڵاتی پرسیاری دووەم نەزانی ئەگەڕێتەوە بۆ خەڵاتی یەکەمت کە 25 هەزار ئەتە لەوەش کەمتر ئێ، بێتەوە. کاگاریەکانی بۆم گۆڕی لەبەرئەوەی ئەوەی کە تیڤی لابێت ناتوانم یارمەتی بەم بەڵام ئەوەی کە بۆی دەرچوو تازە لەبەرەوەی ئەمە دەرچوو ئەبێ بڕوات خاتوو لاڤە گیان بڕۆین بۆ پرسیاری یەکەم ئامادەیت ئاسانە ئاسانە زۆر یاڵا با هاوڕێیانمان پرسیاری یەکەممان بۆ بێنە سەر شاشە پرسیاری یەکەم ئەڵێ زۆر ئاسانە بەس بەس تۆزە سەرنج بە بزانە یەک لێک ئاسانترن یان نام دوو پرسیارە باشە ئەڵێ پرسیاری یەکەم زلە ڕەش زلە ڕەش چییە؟ زلە ڕەش زلە ڕەش ناوی گوندێکە سەر بە چ قەزایەکە ناوی گوندێکە سەر بە چ قەزایەکە زلە ڕەش هەڵبژاردنێ بەمێ سی چرکەمان هەیە و پێمان بڵێ سەر بە قەزای چەمچەماڵە یاخود خورماڵ یاخود قەرەداخ سی چرکەمان بەنێ هاوڕێ. یارمەتیم بە کاگاری شتێک بڵێ با یارمەتیەکە بم شتێ بڵێ زلە ڕەش گوندێکە سەر بە قەزای کوێ یەک چەمچەماڵ دوو خورماڵ سێ قەرەداخ خورماڵ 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 باش ئاسانکاریەکە بۆکەم چەمچەماڵ لابم ئاگاداری کات بە چەمچەماڵم لابرد خێرا لە بینی خورماڵ و قەرەداغ لەواچە وەڵامەکە ڕاست بێت دڵنیای دڵنیای وەڵامەکە یعنی لەواچە خورماڵیش ڕاست بێ برتم ئاسانکاریەکە بۆکەم دوا وەڵامم خورماڵ دوا وەڵام بەڵێ. خورماڵ جێگیرەکەین. وەڵامەکەت پێشما بە کاتیشت تەواو زۆر زۆر بەداخ زۆر زۆر بەداخ زە لە ڕەش کاتێک من بۆیە هەڵبژاردەکە کەمەکەمەوە لە بینی جوانە وەڵامەکە زۆر زۆر ئاسان و سادێ ینی ئەم گوندانە ئەوەندە ئاسانن بۆ ئاسانکاری دامان نا ئەم جۆرە پرسیارانە. زەلەڕەش گوندێکە سەر بە قەزای قەرەداخە، گوندێکی جوان و دڵڕفێنی کوردەوارییە. هیواداریم توانین کاتتانە بە سەردانی بکەن. کاکە یاسین عومەر لە سلێمانیەوە کاکە یاسین شەو باش. شەو باشم کاتۆ باش مام هاری جان. چۆنی بە قوربان کاکە یاسین. زۆر سپاس مەمنونم. یاخوا باش بی دەنگە زوڵاڵ دیارە باشە خواردوە ئێوارە هەستەکەم. ئەروەڵا لەخوا بەزیابی بێ تۆ ناخۆش. ئەی یاخوا عافێتان بێ یاخوا عافێتان بە ڕۆژوو بنی تر خۆ بێ شتێ بخۆی کاکە. ئا بەس ئیتر ئێواران هەموو شتێکەی سەر نا وردە وردە ها وردە وردە وانیە؟ ئەروەڵا ئەروەڵا. کاکە یاسین. گیان. فانۆسێکمان بۆ بکەرەوە بەختی خۆ تاقیکەرەوە. بە قسەی کچەکەم ئەکەم زام ئەو چی هەڵەبژێرێ. یاڵڵا ژمارەیەک تا سی. چواردەمان هەیە؟ چواردەمان هەیە بەڵێ بیکەینەوە؟ بیکەینەوە فەرموو. یاڵڵا ژمارە 14 بۆ کاکە یاسین و کچە جوانەکە یەکەینەوە بەشک و ئیشەڵڵا بەخت یاوەرتان. باشە؟ ئیشەڵڵا بزانی چیە بێ باش. کاکە یاسین گیان. بینەری بەرنامەکانی کوردساتی؟ بەڵێ. ئه چەند ساڵە بینەری کوردساتی؟ لە 2000 کورسات دەمێکە لەوەتی کورسان کراوەتەوە هەر متابعی کورسا دەکەم ئاماژە تۆ پرسیاری کورساتە بۆ هاتوتەوە باشە هاوڕیانم ڤیددیویەکت پیشان ئەیەن ڤیددیۆی بەرنمەیەکە باشە بەڵێ. ئەگەر زانیت ناوی ئەو بەرنامەیە چیەوە خەڵاتی 75000 بۆ جەنابت مسۆگەرە زۆریش ئاسانە جوان ورد بەرەوە لێی دڵنیامە بەرنامانەتان بینەوە گەر بینەری کورسات بن ئەو بەڵێ با بەرنامەکە ببینین و ئەگەڕینەوە قساکەین باشە ئینشاڵڵا کاک یاسین گیان بەڵێ. تەمان ئەمە بەرنامەیەکە ئیتر هەم مۆسیقا و کاری شێوەکاری و تێکەڵکێشن و کۆمەڵێک ئەڵلقەی زۆر جوانی لێ پێشکەش کراوە و مێژوویەکی جوان و دێرینیشە بۆ ئەم بەرنامەیە ئەم بەرنامەیە ناوی چییە و سی چرکە تێ ناوەکەیمان پێ بڵی باشە سی چرکەمان بەنێ هاوڕێ باشە ئاجان هاوکاری کیا بێت هاوکاری هەرکە خۆشم بیرمەچێتەوە ناوەکەی ئی کۆنە بۆیە ئەڵێم یەکەم پیتی پێڵم ناوێ ڕێ باشە ئاگداری کات بە بەس بەس ئاگداری کات بە یەکەم پیتی ڕێ ڕێ بەڵێ دە چرکە خێرا ناوێکمان پێ بڵێ ڕێ ڕا ڕێبوار نون ئاخرەکەی نونە چی ڕاست ڕاف بەداخەوە کاتیشە تەواو بوو و ڕافیش نییە. ڕازیش نییە بەداخەوە کاکە یاسین گیان زۆر زۆر سوپاس بۆ پەیوەندەکەت هیوادارم شەوانی تر بتانی هەوڵ بیتەوە و چانس و بەخت یاوەرت بێ وچانێکی زۆر کورد وەرەگرین جارێکی تر پێتان نەڵێمەوە ئێستا چم سەیری لایڤەکەکەم ئەمەوێ زۆرترین کۆمێنتی ئەوم بینی بێت و بتوانن بنووسن کورسات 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 بۆی پاش وچانەکە پێتان بڵێم خەڵاتی سبەی شەومان بۆ کۆمێنت چییە؟ کێ زۆرترین کۆمێنت بنووسێ چانسی زیاتری هەیە کە ببێتە براوەی خەڵاتی سبەی شەومان بۆ سۆشیال میدیا لە پەیجی کورساتەوە. دوور مەکەونەوە پاش وچانێکی کورت ئەگەڕێینەوە لاتان و باسی کۆمەڵێک سوپرایزیشتان بۆ بکەین. هاتینەوە لاتان لە بەرنامەکەی خۆتان فانۆسی ڕەمەزانی جاوتم پاش وچانەکان سوپرایزەکان ئەم شەو بەرنامەی شەوانی ڕەمەزان بەرنامە جوانەکەی کاکە هەردی عوسمان عەلی ئەم شەو هونەرمەندی خۆشەویست خاتوو شنیارمان لەلایە خاتوو شنیار بەخێر بێی زۆر سپاس دەکەم کاک هەردی. خۆشحاڵین ئەم شەو لەو بەرنامە جوانە شەوی زۆر زیاتر دڵنیام بەرنامەی بەرنامەیەکی تایبەت و گۆرانی زۆر تایبەتە دەنگی ماش ئینشەڵڵا. دەنگی تۆ ماشەڵڵا دەنگێکی زۆر تایبەت زۆر سپاس دەکەم زیاتر دەنگی تۆ لە کێوە نزیکە ئەزانم با تۆزە پرسیار لە کاک هەردی بزم خۆم ئاخر نابێ خۆم بێڵم خۆت نابێ تۆ بڵێی؟ تۆ پێم بڵێ من لەگەڵ کاک هەردی شا تۆزە گفتوگۆمان کرد زۆر دەنگت چاکە لە ئەو گۆرانیانەی خاتوو مەرزی هەستەکەم زۆر جوانەڵی بەڵێ وایە بەڵێ خۆش دەست کردو هەستم کردووە بەس هیوادارم حەقی خۆی بەمێ ئینشەڵڵا تا دەنگێکی زۆر زۆر تایبەت ئەم شەو سپاس. لەو بەرنامەی کاکە هەردی بەرنامەیەکی زۆر تایبەتان پێشەش کرێ بە دەرفەتم زانی بێت تێرە بۆی هەندێک هاوکاری خەڵک بکەین باشە ئەکید کاک سەڵاحمان لەگەڵای لە چەمچەماڵەوە کاک سەڵاح سڵاو لێ بێم کاتت باش کاک هاری گیان شەو باش شەو باش دەمباشتان. بەقوربان زۆر زۆر سپاس زۆر خاتوو سپاس شنیاریشمان دەستخۆشی لەگەڵە دەبرا زۆر سپاس بەخێرهاتنی خاتوو شنیار شەکەم و دەستخۆشی دەبرانی بەش کۆنترۆڵ شەکەم زۆر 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 سپاس سپاس کاکە سەڵاح خاتوو شنیارمان لەگەڵە زۆر بەڕێز بۆ ئەوە هاتوو تێرە یارمەتی و با یاخوا بێی بێنە هیوای سەرکەوتنی بۆ ئەخوازم و دەستخۆشی لێکەم دەیاڵە زۆر سپاس فانۆسێکمان دەکەم بۆ بکەرەوە بەختی خۆ تاقیکەرەوە با ژمارە هەشت بێ لە مناڵە بچووکەمان ئەڵێ هەشت کاک هاری ژمارە هەشت ژمارە هەشتێنی باشە ژمارە بەڵێ هەشتێنین. با سەیری خۆم باشە. ئەگەر باش بوو باشە باشیش نەبوو خاتوو شنیار دڵی باش نییە. خراپ نییە. کاک سەڵاح. بەڵێ. ها خاتوو شنیار گیان. ئەمەی بۆ بکەرەوە و با بیبینێ. بکەینەوە ئێستا؟ پێشەوەی بیکەیتەوە. یەکێک لە کێشەکانی خانمان مەیکەپ و بابەتی ئارایش نییە. ئەی ئەگەر ئارایشتەکە و بابەتەکەی quality باش بێ؟ ئەوە تەبعەن هەم تەندروستی پێستی ڕائەگرێت هەم جوانتر ئەمێنێتەوە هەم گرنگە quality زۆر گرنگە. کاکە سەڵاح گیان پیرۆزە تۆ بوویتە براوەی خەڵاتی ئاڤێرا بە بەهای 100 هەزار ئەتوانی مەیکاپ ئیتر هەر بوارێکی جوانکاری پێم وابێ بابەتی تەندروستیشان هەیە واتا گەر مەیکاجت ناوێت توانی بابەتە تەندروستیەکان هەڵبگری کە ئیشەڵا بابەتە تەندروستەکان هەر پێویستت ناوێ بەڵام بوارە جوانکارەکە ئەتوانی لەلای ئەوان وەربگری و پیرۆزە پرسیاری ناوێت پیرۆز زۆر دەستتان زۆر خۆش سپاس. بێ و سەرکەوتوو بن زۆر بەڕێزن زۆر دەستتان سپاس. خۆش بێت. پەیوەندیی کەمان بە ئاسیامان لەگەڵایە لە سلێمانیەوە ئاسیا خان ئەلو کاک گاری گیان باشی؟ باشی بە قوربان تۆ باشی؟ سەلامەت بی زۆر پیرۆزبایی سپاس. مانگی ڕەمەزانە لێکەم لە ئێوەش پیرۆز بێت. سەلامەت بی کاکە گیان. زۆر زۆر سپاس ئاسیا خان. بەڵێ کاک گاری. ئێ ژپانۆسێکمان بۆ بکەرەوە با خاتوشنیار یارمەتی و با پێشووتر یارمەتی نەویست خاتوشنیار ئاخر شانسی خۆی وانە بالضبط. ئێ بەش کەمی شانسی هەبێ و کاک گاری کوڕێکی بچووکم هەیە لە پانزاڵ بژێری تر ژمارە نازانم. پانزە با ژمارە پانزەی بۆ بێنین قەی چێکە بەشک و پینکی شەڕەنەکەی ئارە والله. یارمەتیشمان بە ئینشەڵڵا کاک با گاری زۆر پەمەی خەریکم. چڵکنی پێڵەن وانە ئاخر پەمەی دەروەڵا چڵکن ئاخر خاتوشنیار ئەمە بزانین. چییە؟ ئەو خراپ نییە ناوەڵڵا وانە هەر زۆر چاکە ئارە هیچ والله. پێویستیان بە یارمەتی من نییە نا. تەوان ئەم شەو خاتوشنیار بەیان بکەرەوە خەڵاتەکەشان با پێوە بڵێم چییە ئەها با لێرە بۆ ئەدی دەنووسم تخواتان باشە بڵێ ئۆ. ئەجا چی لەوە باشتر لەوە باشتر تەواو خاتوو ئاسیا بیکەمەوە خاتوو ئاسیا بەڵێ بیکەرە. سەی دەستی خاتوو شنیارکە زانا چییە کاتەوە بۆ پیرۆزە وەڵای تر سەی دەستێکین. ئەڵێ بەشێکن دەست دڵشی باشە. بەشێکین دەست نانای دڵشی خوا باشە. پیرۆزی خۆ بێ پێی بڵێ خاتوو شنیار پێی بڵێ ئامێرێکی ئەلکترۆنیت بۆ دەرچووە خاتوو ئاسیا و مۆبایلیشە مۆبایلیشە واتە هیوادارم بە خۆشی بەکاری بێنی مۆبایلێکی زیرەک خاتوو ئاسیا پیرۆزی جەنابت بێ سپاس بۆ پەیوەندیەکەت باشە خاتوو شنیار ئەو ئەوانی کە پەیوەندیان کرد ئاخر ئاسانکاریان من نەویست. هاتوومەتە ناو بەرنامەکە ئەوەیە خۆت بەختت مشکل باشە بەگشتی لەخوا بەزیا بێ باشی لەخوا بەزیا بێ ها باشم ئەوە خاتوو ئاسیا توانی مۆبایلێکی زیرەکی بۆ دەربچێت خەڵاتی تایبەتیشمان هەیە بێگومان توانن ئێوە شەوانە پەیوەندیمان پێوە بکەن شنیار خان چەند گۆرانی ئامادەیە؟ سێ گۆرانی ئامادەیە دوێت ئامادەیە گۆرانی داواکرا گۆرانی شەک خۆیەکە چکە بەرنامەکردن لەگە کاکاردیە بۆ خۆیان جێویک و کەشێکی زۆر خۆشە بە بەرنامەکە ئێمە بە تاسەوە دانیشین سێرتانەکەین تەماشاتانەکەین من دڵنیاشم بەرنمەیەکی زۆر جوان و بە پێزە بێت زۆر زۆر سپاس بۆ کاتی بەخشی بەرنمەی فانۆسی ڕەمەزان ئەم شەیش کۆتایی هات زۆر زۆر سپاس سپاس بۆ سپۆنسەرەکانمان کۆمپانیای ئایکیو بۆ ئینتەرنێتی خێرا خۆتانەزان خێراترین ئینتەرنێت لە کوردستان ئایکیوە کۆمپانیای سەفرە کە بە بەهای 180 هزار خەڵاتیان هەیە شەوانە کۆمپانیای ئەڤێرا بۆ بواری کۆزمەتیک و جوانکاری کە شەوانە سێ پاکیجی 100 هزاریان هەیە بۆ هۆتێل تایتانیک ڕیستۆران بێگومان دوو کەس دەتوانێت بۆ فیکراوە لەوێ نان بخوا چەندین خەڵاتی گرانبەهای تریش لەنێو بەرنامەکەیا هەیە و کاش و پارەی کاشیش هەیە بەهیوای بەختێکی باشتان هەبێت سبەی شەویش لامان کاتە پێتانەگەینەوە لە خوارەوەی لایڤەکەش تا سبەی ئێوارە هەر بنووسن کورسات و ئەوەی سبەی شەو زۆرترین comment خەڵاتێکی تایبەتی کۆمپانیای بلاک وودی بۆ دەرەچێت بە بەهای 400 هزار دینار لە comment باشە بە بەهای 400 هزار خەڵاتی گرانبەهای بلاگودی بۆ دەرەچێت بەڵام ئەگەر بێت و comment ەکان تا زیاتر بێت تا سبەی شەویش بەردەوام بن لە comment نووسین چونکە تا سبەی شەو یەک کاتژمێر پێش بەرنامەکە پێمان بێ سەعات حەوت ڕاوەستێ و لەو کاتەیا تیر و پشکەکە ئەکەین تا سبەی شەو پێتانەکەینەوە هەر شاد و کامەران بن چاوەڕوانی بەرنامەی پاشتریش بن شەوانی ڕەمەزان لەگەڵ خاتوو شنیار و کاکە ئاردی بەرنامەیەکی زۆر تایبەت ئامادەیە و خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.